ليك لە کارگەکانی سریلانکاین کە لە دوای ئەوەی گەڵاتچەکان لە لەو ئەرزانەی کەلی چێنراون لێ دەکرێتەوە دواتر جوتیارەکان دەیهێنن و دەهێنن بۆ کارگەکانەمە یەک لەو کارگانەیەکە گەڵاکان وەردەگرێت بۆ نمونەوە دەیبینێت قۆناخی یەکەمە بە چوار قۆناخ چا ئامادە دەکەن یعنی ئەو چای تۆچایی کە ئێمە بەکاری دێنی لە کارگەیەکی لەم شێوەیە بە چوار قۆناخ لەم گەڵایەوە دەکرێت بۆ تۆزی چایە بەم تۆچایی کە ئێمە ڕۆژانە بەکاری دێنین و دەیخۆینەوە لێرە قۆناغەکانی بریتین لێرە گەڵاکان دادەنێن دواتر لە بنێو کۆمەڵێک ئامێردا ئەو گەڵایانە دەهاڕن و وا گەرم دەکرێن و دوای ئەوە تۆچەکەی لێ دروست دەکرێن من لەگەڵ خاوەنی ئێرە قسە دەکەم کە بزانین ئەوان بەرهەمیان چۆنە سڵاوم کاتتان باش چۆنن دەتوانن پێم بڵێن کە ئێوە ڕۆژانە چەندە چا لە کارگەکەتان بەرهەم دەهێنن و هەناردەی بازاڕەکانی دەکەن بەهۆی کێشەی گواستنەوە و دژایەتیکردنمانەوە ئێستا دەتوانین تەنیا 50,000 کیلۆ لە مانگێکدا بەرهەم بهێنین ئێوە چۆن چا بەرهەم دەهێنن دەزانن ئێمەی کورد زۆر حەزمان بە چای سریلانکیە ئێوە ئەو چای چۆن بۆ ئێمە دروست دەکەن لە باخچەکانەوە ئەم چایانە دەهێنن و لەم کارگەیە بەرهەمی دێنین زۆر تەندروستە و پاکوخاوێنەوە و بەرهەمێکی زۆر باش بەرهەم دێنین بەڵێ لە 2019ەوە بۆ ئەم کارگەیە کار دەکەین و جۆرە چای زۆر باش بەرهەم دەهێنین دوای قەیرانەکان ئێوە هەناردەتان کەمی کردووە بڵێ بەشی هەناردەمان بەهۆی قەیرانەکەوە کەم بۆتەوە کەمبوونەوەی هەناردەمان کاری کردوتە سەر توانای بەرهەمهێنانیشمان چونکە توانای لۆجستیمان کەم بۆتەوە بۆیە ناتوانین بە قەبارەی پێشوو چا بەرهەم بێنین بۆیە ئێستا بڕەکەی کەم دەکەینەوە As a Kurdish people also, thank you for you. Thank you so much. بەڵێ ئەمەی ئەوان باسی دەکەن وەک بینیتان یعنی کۆمەڵە کێشە هەیە بە تایبەت بۆ چا وەکو کەرتی کشتوکاڵی هەروەها بابەتی ئەمە کارگەیەکە بەردەوام کارەبایان لێدەبڕێ کۆمەڵە کێشە و ئاستانکە هەیە لەگەڵ ئەوەی سریلانکە یەک لە وڵاتانی کە زۆرترین هەناردەی چای هەیە بۆ وڵاتانی دەرەوە ئێستا لەگەڵ ئەم قەیرانانەی دروست بووە کاریگەری زۆری لێ کردووە بەڵام لەگەڵ ئەوەش ئێشتان بڕێکی زۆر چا دەنێردرێ بۆ دەرەوە هەروەها کێشەی پێینی کیمیایی ئێستا بڕیار دراوە بتوانن بەکاری بێنن هەرچەند ئاستەنگی زۆر هەیە بەهۆی ئەوەی کە نرخی گرانەوە بڕی پێویستی پێینی کیمیایی دەست ناکەوێت بۆ هێشتان زۆر بێ هەر زۆری جوتیارەکان ناتوانوەوە پێینی کیمیایی دووبارە بەکار بهێننەوە بۆیە پێشبینی دەکرێت کە دووبارە پێینی کیمیایی بەکار بهێنرێتەوە بگاتەوە بڕەکەی جاران کە دەگوترێ سریلانکا ساڵانە با 1.3 ملیارد دۆلار چا هەناردەی دەرەوە دەکات و عێراق لە دووەم ڕزبەندی ئەو وڵاتانی کە زۆرترین چا هاوردە دەکات لە سریلانکاوە